سڵاو هاوڕێیان، ئەمڕۆ یەکەم ڕۆژی ساڵی 2026 ە، دوێنێ 2025 بەجێی هێشتین، کۆمەڵێک ئەو ساڵە پڕ بوو لە کۆمەڵێک فیلمی زۆر زۆر باش، جا من هەوڵدەدەم لەو ڤیدیۆیەدا تەنیا 10 فیلم لە کۆی ئەو هەموو فیلمەی کە لە ساڵی 2025 بینیومە بۆی خۆشەویست وەک باشترین 10 فیلمی ساڵی 2025 خۆم بۆی خۆشەویستی دادنیم. ڕەنگە تێڕوانین تۆ جیاواز بێت، ڕەنگە تۆ فیلمێکت بینی بێت زۆر زۆر باش بێت بەلاتۆ، بەڵام ڕەنگە من نەمبینی بێت. لە کۆی ئەو هەموو فیلمەی بینیمە تەنیا 10 دانەیان دەستنیشان دەکەم. ڕاستە بۆ من زۆر زۆر قورسە، سەرەتا ویستم 15 تاکو 20 فیلم بێ، بەڵام لە کۆتاییدا بڕیارم لەسەر ئەو 10 فیلمەدا کە ئێستا بۆ خۆشەویست باس دەکەم، چونکە بە جدی چیرۆک بەلای منەوە ئاراستەکردنی چیرۆکەکەی و نواندنەکان لە پێش هەموو شتێکەوە دیالۆگەکانی فیلم ئەوانە ڕەنگە ئەو 10 فیلمەی دامنایە چەند شتێکیان لەو فیلمانی تر زیاتر باشتر، زیاتر بەدڵم بێت، زیاتر چێژم لێ بینی بێت، زیاتر وانەیان لێ فێر بووبم، بۆیە تەنیا ئەو 10 فیلمەم داناوە. یەکەمیشیان یەکەم و دووەم بە ڕێزبەندی دانانێم، بە تێکەڵی دادەنێم، بەڵام یەکەم و دووەم فیلم کە باس دەکەم فیلمی ترسناکن، ئەوەکانی تریش بە گوێرەی ئەو فیلمانەی کە ئێستا بۆتانی باس دەکەم. یەکەم فیلمیش Weapons، ئەو فیلمێک کە بە جدی دوای بڵاوبوونەوەی لەلایەن عاشقانی سینەماوە کاردانەوەی زۆری لێکەوتەوە، کەسێکی زۆر زۆر بەدڵیان بوو، چونکە خاوەن یەکێک لە چیرۆکە زۆر جوانەکان بوو. منداڵەکانی یەک گەڕەک کە لە یەک قوتابخانەش هەموویان پێکەوەن و لە یەک پۆلدانە، لەناکاو شەوێک کاژمێر 2:17 هەموویان پێکەوە بە یەک جۆر لە ماڵ دێنە دەرەوە و بەرەو شوێنێک دەڕۆن، بەرەو تاریکی. نە دایک و باوکیان نە قوتابخانەکەیان نە پۆلیسیش نازانن کە ئەو منداڵانە بۆ کوێ ڕۆشتن. جا ئەو حاڵەتە کێشەیەکی گەورە، دڵەڕاوکێیەکی سەخت لە ناوچەکە دروست دەکات و هەمووان دەپرسن، کێ و چی بەرپرسیارە لە دیارنەمانی ئەو منداڵانە؟ جا ئەوەی ڕۆڵی خراپەکارەکە دەبینێت بە شێوەیەکی زۆر سەیر و نامۆ دێتە ناو چیرۆکەکەمانەوە، تا بڵێ کەسێکی ترسناک و ئیزعاج و بەڵایە. بەجد تۆ بیرکۆ فیلمێکی ترسناک بێت، خراپەکارەکە پیرێژ ژنێکی بەتەمەن بێت و پەیوەندی بە جادووەوە بێت، دووجار ترسناکترە. بەجدی یەکێک بوو لە فیلمە زۆر زۆر باشەکان و خاوەنی چیرۆکێکی زۆر زۆر باش بوو کە زۆر زۆرم بەدڵ بوو. و فیلمی دووەم کە دووبارە فیلمێکی ترسناکە، Bring Her Back، کە یەکێک بوو لەو فیلمانەی کە بەجدی چێژم لێبینی. لۆرا ئافرەتێکی تەنیا و جەرگسوتاو چاودێری دوو منداڵی هەتیو دەکات. ئەو دوو منداڵە هەتیوە وا دەزانن لە کۆتاییدا ماڵێکی ئارام و پارێزراویان دۆزیوەتەوە، بەڵام هەر زوو بۆیان دەردەکەوێت ئەو ئافرەتە دەیەوێت بە نەریتێکی تاریک و نادیار و ترسناک منداڵە مردووەکەی خۆی بگەڕێنێتەوە لەسەر حیسابی ژیانی ئەوان. ئەو دایکە کە منداڵەکەی لەدەستداوە ئامادەیە هەموو ڕێگایەک تاقی بکاتەوە تاوەکو دووبارە منداڵەکەی خۆی زیندووی بکاتەوە. جا چۆن و بە چ ڕێگایەک؟ ئایا جادوورۆشتەنە ڕێگایە بۆ ئەوەی ئەو دایکە خراپەکار و ترسناکە دووبارە بەو ویستەی خۆی بگاتەوە؟ جا بە جدی لە سەرەتاوە تاوە کۆتایی دەرهێنەر وامان نیشان دەدا کە ئەو ئافرەتە کەسێکی سادە و ئاسایی و باش و میهرەبانە، بەڵام لە ڕاستیدا ڕێک پێچەوانەکەیەتی. وەکو ئەو کەسانەی کە زۆر گوێمان لێ بووە کەسێکی زۆر زۆر باشە لە ڕووی دەرەوە، بەڵام لە ناخەوە کەسێکی بۆگەنە، ڕێک بۆ ئەو کارەکتەرە کراوە. و فیلمی دواتر The Long Walk کە ڕۆیشتنە درێژەکە، ئەو فیلمێک کە دەنگدانەوەیەکی زۆر زۆری دروست کرد. کۆمەڵە گەنجێک بڕیار دەدەن بەشداری لە پێشبڕکێیەک بکەن. بەشداری پێشبڕکێی ڕۆیشتن دەکەن لە ئەمەریکا. گرینگ نییە چەند دەڕۆی، گرینگ نییە هەتاکەی، گرینگ ئەوەیە بەردەوام بیت لە ڕۆیشتن تاوەکو یەک کەس دەمێنێتەوە. خاو بیەوە دەمری، بوەستی دەمری، جا گوایە ئەو پێشبڕکێیە بۆ ئەوەیە هەتاوەکو هەستی نیشتیمانپەروەری لە ناو گەنجان دروست بکەنەوە، وا بکەن گەنجەکان دوور بکەونەوە لە تەمبەڵی، واز لە دانیشتن بێنن و هەستنەوە، ڕابن، هەستی ئینتیمای نیشتمانیان تێدا دروست ببێتەوە، کەسێکی چالاکیان لێ دەربچێت. جا ئەو فیلمە بە جدی فیلمێکی زۆر زۆر تایبەتە بۆ من و ڤیدیۆیەکی تایبەتم لەسەر ئەو فیلمە داناوە، هەم پوختێک لە چیرۆکەکەی و هەم سەرنج و تێڕوانینی خۆم دەربارەی فیلمەکە باس کردووە لە یوتیوب دامناوە. بۆیە ئەگەر دەتەوێت زیاتر لەسەر فیلمەکە گوێبیست بی سەیری ڤیدیۆکە بکە، چونکە نامەوێ ئەو ڤیدیۆیە زۆر زۆر درێژ بێتەوە. بۆیە ئەو فیلمانەی کە ڤیدیۆم لە یوتیوبەکەی خۆم داناوە کەمتر و کورتتر باسیان دەکەم، بەڵام بە جدی ئەو فیلمە یەکێکە لە فیلمە زۆر زۆر باشەکان و پەیامی زۆر زۆر جوانی تێدایە و یەکێکە لەو فیلمانەی کە دیالۆگ تێدا لە ئاستێکی زۆر زۆر بەرزە، بۆیە بە هەموو پێوەرێک شایەنی بینینە. و فیلمێکی تر Wake Up Dead Man، قەشەیەک لە شوێنێک دەمرێت، لە شوێنێک کە ناتوانی بیسەلمێنی کەسێک هۆکار بۆ بۆ کوشتنی قەشەکە و لە هەمان کاتیشدا ناتوانی بیسەلمێنی کە خۆی خۆی کوشتووە. جا بێنوان بلانک دەگەڕێتەوە بۆ مەترسیداترین دۆسیەی ژیانی، لە نێوان ڕاستی و گوماندا. لە نێوان باوەڕداران و بێباوەڕان، ئایا دەتوانێت دۆسیەکە چارەسەر بکات؟ وە ڕۆڵی پارێزەرەکەش لەلایەن کارەکتەری زۆر زۆر خۆشەویست و جەیمس بۆند دانیێل گرێگ ڕۆڵەکەی دەبیندرێت و دەرهێنەری زۆر زۆر گەورە و مەزن کە ڕەنگە دڵخوازی زۆربەمان بێت ڕایان جۆنسن کاری دەرهێنانی بۆ کردووە و یەکێکە لە فیلمە زۆر زۆر باشەکانی ئەو ساڵ. و فیلمی دواتر ئەویش F1 The Movie، سەنی دەگەڕێتەوە بۆ ململانێی فۆرمولا وەن. سەنی هەیس یاریزانێکی خانەنشینکراو دەگەڕێتەوە بۆ جیهانی فۆرمولا وەن و بەهۆی هاوڕێیەتی لەگەڵ سەرۆکی تیپی ئێپێکس کە دوو هاوڕێی کۆنن جا تیپێکی شکستخواردوون و پەنا بۆ سەنی دەبەن تاوەکو لەگەڵ یاریزانە گەنجەکەیان کە کەسێکی خۆپەرست و گەنجانە بیر دەکاتەوە یەک بگرن و بتوانن وا بکەن براوە بن بۆ ئەوەی هەریز نەبێت تەنیا یەک یاری ببەنەوە بۆ ئەوەی تیپی ئێپێکس لە دابەزین و مایەپووچ بوون ڕزگار بکەن. فیلمەکە دەربارەی یاریزان و یاریەکانی فۆرمولا وەنە، ڕەنگە زۆرێکمان حەز بەو ژانەرە نەکەین، وەکو خۆم زۆر بینەری یاریەکانی فۆرمولا وەن نیمە، بۆیە سەرەتا وەکو بوونی ئەو cast ە بێزێ لیۆناردۆ دیکاپریۆ خافێر باردیۆم بڕیارم دا سەیری بکەم، بەڵام ئەگەر تۆ بێ سەیری ئەو فیلمە بکەیت تێدەگەیت یاریەکە چیە و تێدەگەیت تا چا ئاستێک سترێس لەسەر یاریزانەکان هەیە و بردنەوە چ گرنگیەکی هەیە چ مانایەکی هەیە بۆ یاریزانەکان و یانەکان و و تەواوی یاریەکە. فیلمەک لە هەموو ڕوێکەوە لە ئاستێکی زۆر زۆر باشی هونەریدایە و بوونی ئەو کارەکتەرانەش بێگومان زۆر زۆر ناوازەیە و دەتوانم بڵێم بەشێکی زۆری ڕەنگە خەڵاتەکانی ئۆسکاری ئەمساڵ بباتەوە بۆ نا یەکێک لە باشترین فیلمەکانی ئەم ساڵە. فیلمی دواتر خراپەکاران، دووبارە گەڕانەوەی مایکل بی جۆردن، دوو برای دووانە، دوو برای سەرکێش و خراپەکار، هەر چ شتێکی خراپ بە مێشکدا دێت لەو دوو برایەدا بوونی هەیە، ژیانێکی تاوانکارانە دەژین، بڕیار دەدەن واز لەو ژیانە بێنن و بگەڕێنەوە گوندەکەیان و سەر لە نوێ دەست بە ژیان بکەنەوە، بەڵام ئەوان بێ ئاگان لەوەی کەوا کێشەیەکی زۆر گەورەتر چاوەڕێیتیان. جا بۆچی بەلای منەوە یەکێکە لە فیلمە باشەکان چونکە خاوەن چیرۆکێکی زۆر زۆر باشە و باسی ڕەگەزپەرستی دەکات بە شێوەیەکی زۆر زۆر جیاوازتر لەوانی کە تا ئێستا بینیومانە وەک بوونی vampire ەکان. vampire ەکان لێرە زۆر زیرەک و قشتن. لێرە سپی پێستەکان vampire ن، ڕەش پێستەکان پاڵەوانن و کۆمەڵێک بابەتی زۆر زۆر گرینگ لەناو فیلمەدا زۆر بە جوانی جێگای کراوەتەوە وەکو ئاین، دابونەریت، ڕەگەزپەرستی، ڕەشپێستەکان، پارە، هاوڕێتی، میوزیک بە شێوەیەکی زۆر جوان، کلتور، ئاین وەکو باسم کرد، پارە، کۆڵنەدان، برایەتی، کۆمەڵێک بابەتی زۆر زۆر سەرەکی کە لە ئینساندا هەیە لەو فیلمەدا زۆر بە جوانی جێگای کراوەتەوە. بۆیە یەکێکە لە بە فیلمە زۆر باشەکان ئەگەر باشترینیش نەبێتن. دووبارە مایکل بی جۆردن سەلماندی کە یەکێکە لە کارەکتەرە زۆر زۆر باشەکان. بە تەنیا ڕۆڵی دووانەکە زۆر بە جوانی بەرجەستە دەکاتن. و فیلمی دواتر No Other Choice فیلمی کۆری کە لی بیۆنگۆن دووبارە بە ڕۆڵێکی بە جدی ڕۆڵێکی زۆر زۆر ناوازە دەگەرێتەوە. ئەو کارەکتەرە دەڵێت بۆ ئەو کراوە کە ئاکتەر بێت ڕۆڵ بگێڕێت، بە جدی ناوازەیە. هەر بۆی ئەو فیلمەشەوە پاڵیوراوە دووبارە پاڵێوراوە لە کۆریا بۆی ببێتە باشترین ئەکتەری ساڵ. جا دوای ئەوەی لە کارەکەی دەردەکرێت یۆمانسۆ بۆ چەند ساڵێک بێکار دەمێنێتەوە، بۆیە هەوڵدەدات بە پلانێکی سەیر کارێکی نوێ بدۆزێتەوە، ئەویش لە رێگای کوشتنی رکابەرەکانیەوە. بە جدی ئەو فیلمە قسەی زۆر زۆر هەڵدەگرێت، بۆیە زیاتر باسی ناکەم، چونکە دامناوە فیلم ڤیدیۆیەکی تایبەتی لەسەر بکەم، بە هەموو شێوەیەک شایەنی بینینە، سینەمای کۆری بە جدی هەزار هەنگاو هاتۆتە پێشەوە. و فیلمی دواتریش فرانکشتاین، ئەو فیلمێک کە لە کتێب وەرگیراوە لەژێر هەمان ناونیشان. زانایەکی گەنج، زانایەکی زیرەک و خۆویست بە ناوی ڤیکتۆر فرانکشتاین، هەوڵ دەدات لە لاشەی چەند مردووێک مرۆڤێک دروست بکات بۆی نەمری پێ بەخشێت، نەمری دروست بکاتن، چونکە لەگەڵ باوکی وەکو ئەوی بە بەڵێنی بە باوکی دابێت کە مرۆڤێک دروست بکاتن نەمر بێت، چونکە لە کاتی مردنی دایکی کاتێک برایەکەی لە زیکی دایکیدا بووە، باوکی ئەم پزیشک و ئەم کەسێکی گەورە بووە، نەیتوانی داکی ڕزگار بکات، بۆیە پێی گوت تۆ نەتتوانی ڕزگاری بکەی یاخود نەتویست، گوتی مردن بۆ هەموومانە، کەس ناتوانێت نەمر بێت، بۆیە ئەو ڕۆژە بڕیاری دات مرۆڤێک دروست بکات نەمر بێتن. وەک باسم کرد فیلمەکە لە کتێب وەرگیراوە لە ژێر هەمان ناونیشان فرانکشتاین کە بە جدی یەکێکە لە کتێبە زۆر زۆر باشەکان و لە یوتیوبەکەم ڤیدیۆیەکی تایبەتم لەسەر ئەو فیلمە داناوە بۆ ئەگەر دەتەوێت زیاتر لەسەر بزانی بگەڕێوە سەر ڤیدیۆکە با ئەو ڤیدیۆمان زۆر درێژتر نەبێتەوە بەڵام بە جدی یەکێکە لە فیلمە زۆر زۆر باشەکانی ئەو ساڵ. چیرۆکەکەی تێکەڵکردنی ئاراستەکردنی چیرۆکەکەی. وێنەگرتنەکان، گۆشەی وێنەگرتنەکان، دیالۆگەکان، بە جدی یەکێکە لە باشترین فیلمەکان، ئەگەر نەتبینیوە بە جدی یەکێک لە باشترین فیلمەکانی ساڵی 2025 لە دەستە خۆت داوە. فیلمی دواتر One Battle After Another، بە جدی هەم کارەکتەرێکی دەرهێنەرێکی زۆر زۆر مەزر پاوڵ تۆماس ئەندرسن و هەمیش بوونی cast ێکی زۆر بەهێز. ڕاستە هەندێک کەم و کوڕی لە چیرۆکەکەی هەیە، ڤیدیۆیەکی تایبەتم لەسەر فیلمەش کردووە، ئەگەر ویستان بڕۆن سەیری بکەن. تەواو باسی فیلمەکە و چیرۆکەکەی و ڕەخنەی خۆم لەسەر فیلمەکە باس کردووە، بەڵام بوونی دوو کارەکتەری زۆر بەهێز وای کرد ئەو فیلمە لە نێو ئەو دە فیلمە دابنێم، ئەویش لیۆناردۆ دیکاپریۆ و شۆن پێن. بە جدی دوو جوانترین ڕۆڵی ئەو ساڵ ی ئەو دوو کارەکتەرە بوو بۆ من. ڕاستە ڕۆڵی جوانتر هەیە، جوانتر نا، ڕۆڵی زۆر زۆر باش هەیە لەگەڵ ئەو دوو ڕۆڵە، بەڵام ئەوەی من بینیم لە شۆن پێن بە تایبەتی پاشان لیۆناردۆ شتێکی یەکجار ناوازە بوو. دوای 16 ساڵ لە دیارنەمانی گروپێکی شۆڕشگێر، دووبارە دوژمنە سەرسەختەکەیان دەردەکەوێتەوە، دەست دەکات بە ڕاوکردنیان تاوەکو یەک بە یەکیان دەستگیر بکاتن. گروپە شۆڕشگێرەکە خەریکی ڕاکردنن و و دوژمنە سەرسەختەکەیان کە شۆن پێنی مەزن ڕۆڵەکەی دەبینێت ئامادەیە بۆ ئەوی دووبارە و دووبارە و دووبارە ڕاویان بکات تاوەکو دەستگیریان دەکاتن. چیرۆکی شۆڕشگێڕەکان دژ بە حکومەتی ئەمریکا، فیلمێک دەربارەی ڕەگەزپەرستی، پەنابەر بە شێوەیەکی گشتی و زۆر زۆر بابەتی تر. فیلمێک شایەنی بینینە و یەکێکە لە فیلمە زۆر زۆر باشەکان. دڵنیام هەردوو کارەکتەری سەرەکی ئەو فیلمە لە نێو ئەو کارەکتەرانە دەبن کە دەپاڵێورێن و پاڵێوراوی بێز دەبن بۆ بردنی خەڵاتی ئۆسکار. و فیلمی کۆتایش کە دوا فیلم لەو ساڵدا بینیبم، فیلمی نۆرمبێرگ لە دوای مردنی ئەدۆلف هیتلەر سەرۆکی نازییەکان، سەرۆکی ئەڵمانیا، لە ساڵی 1945 دەستکرا بە ئامادەکردنی دادگاییکردنی فەرماندە باڵاکانی نازییەکان لە نۆرمبێرگ. لەو کاتەدا پزیشکێکی دەروونی سوپا ئەرکی شڕۆڤەکردنی کەسایەتی فەرماندەکانی پێ ڕادەسپێردرێت کەوا ڕامی مەلیک ڕۆڵەکەی دەبینێت. جا لە کاتی شڕۆڤەکردنی فەرماندە باڵاکان، پەیوەندێکی ئاڵۆز لە نێوان پزیشکەکە و هێرمان گۆرینگی جێگری ئەدۆلف هیتلەر دروست دەبێتن. بۆ من ئەو فیلمە باشترین فیلمی بایۆگرافی و درامی مێژوویی ئەو ساڵە بەبێ هیچ ڕکابەرێک باشترین فیلمی ئەو ساڵە لە ڕووی ژانەری بایۆگرافی درامی مێژوویی. بە جدی ئەو فیلمە لە هەموو ڕووێکەوە ناوازەیە. تۆ لە ئەکتەرەکان دەبینی نواندنی ئەکتەرەکان شازن نواندنەکانیان شازە چیرۆکەکە زۆر زۆر باشە چیرۆکێکی مێژوویە بە جدی یەکێکە لە باشترین فیلمەکانی ئەو ساڵ دوور مەبینن ئەگەر ئۆسکاریش بباتەوە و cast ێکی زۆر زۆر بەهێزەیە ڕامی مەلیک و ڕێسل کرۆو و مایکل شانن کە بە جدی نواندنەکانیان بێحەلە یەکێکە لە باشترین فیلمەکان و ئیشاڵا دوا فیلمەکە لەو ساڵدا بینیومە و و ڤیدیۆیەکی درێژی لەسەر دەکەم. دە فیلمم دانا، ڕێزبەندیم دانەنا، ئەو دە فیلمە بۆ من باشترین فیلمەکانی ساڵی 2025 بوون. ئەگەر بۆچونی تۆ جیاوازە، فیلمی تر هەیە لە comment ڕێزبەندی دە باشترین فیلمی خۆت بۆ من بنووسە تاوەکو سەرنجەکانمان ئاڵوگۆڕ بکەین. ڕاستە فیلمی زۆر زۆر باش هەیە، تۆ ناتوانی بڵێی ئەوە باشترین فیلمی ئەو ساڵە، بە جدی ساڵی 2025 فیلمی زۆر زۆر باشی تێدا بوو، بۆیە زۆر قورسە تۆ باشترین فیلم دیاری بکەیت. بۆ من ئەو دە فیلمە بە شێوەیەک لە شێوەکان هەمویان وەک ئەوەی کە یەکەم بن بۆ من. چێژێکی زۆر، چیرۆکێکی باش، فیلمێکی بەچێژ و فیلمێک کە نەمر بێت لە مێشکمدا بمینێتەوە و لە هەمووی گرنگتر ببێتە وانەیەک بۆ ژیانم. تا ڤیدیۆیەکی تر، تا فیلمێکی تر دێمەوە لاتان ئاسوودە خۆشبەخت بن.